باشە ئێمە لەسەر ئەم بابەتە مێوانداری مامۆستا ڕێبین کاکەمەممان کردووە کە مامۆستای زانکۆیە. با هەر لەوە دەست پێ بکەین. مامۆستا سڵاو لێبێ و ڕۆژێکی باش. سپاس. ڕەزیلی یان نا؟ ناوەڵا. هەموومان هەر دەڵێن هەم نین ئوستاز. باشە ئاخر وایە ئێستا لە هەر کەسێکمان پرسین ئەڵێن ڕەزیل نین. من یەکێکم لەو کەسانەی کە خاوەن دڵێکی زۆر سپیم، زۆر سەخیم، زۆر چاوتێرم. ئەوانەی کە لە دەوروبەرمدان هەمووشیان هەست بە گەورەی دڵی من دەکەن کە چەندە جا ئەوە خۆشحاڵی کردووی؟ بەڵێ زۆر خۆشحاڵی کردووم و ڕەنگە زیانیشی لە بێشێ لە خاڵ لاوازەکانی من لە ژیانمدا ئەو سەغیەم بێت کە زۆر سەغیم زۆر بەدڵم. باشە کەواتە. تاکە میکانیزمێک کە لە ژیانمدا من نەزانم بەکاری بم پارە کۆکردنەوەیە. باشە مامۆستا ڕێبین. و لە ڕووی مەعنەویشەوە بە هەمان شێوە ئەوەی پێم بێ دەیبەخشم. باشە جەنابت هاتی لەسەر ڕەزیلی قسەمان بۆ دەکەی پێم وابێ لەو لایەنە قسە دەکەی یانی ڕەزیلی وەکو خاڵێکی خراپ و negative قسەی لەسەر دەکەی بەڵام تازە لە قسەکانت وتت من یەکێک لە خاڵە لاوازەکانم ئەوەیە کە سەخیم یانی هەندێک جار هەیە سەخی بوون ببێتە خاڵی لاوازی ئینسانەکان. چۆن بڵێن ڕەزیلی یەکێکە لە خوا خراپەکان بە هەمان شێوە دەستبڵاویش یەکێکە لەوانە من بەڕاستی زۆر دەستبڵاوم. یانی ئەگەر زیادەڕەوی تیا بکەی. بەڵێ بەڵێ ئەویش خراپە ئێستا من بۆ خۆم یەکێکم لەو کەسانەی کە دانی پیا دەنێم زۆر زۆر سەخیم توانای کۆکردنەوەی پارە و داهاتم نیە بێ شێوەیەک. باشە با بێینەوە سەر ڕەزیلی. بۆ خۆی ڕەزیلی چییە و هۆکاری ئەوە چییە کە ڕەزیل بێ کەسێک؟ ڕەزیلی بۆ خۆی خوویەکی سلبیە واتە پەیوەندی بە خودی تاکەوە هەیە کە ڕەوشتێکی ناپەسندە لەناو کۆمەڵگادا، کاتێک تاکێک ڕەزیلە لە دیدی ئەوانی ترەوە هەڵسەنگاندنێکی لاوازی بۆ دەکرێت، واتە بە چاوێکی کەم سەیر دەکرێت. ئینجا ڕەزیلی ئەو کەسانەی کە ڕەزیلن هەمیشە لەناو کۆمەڵگادا بە ئاسانی دەناسێنەوە یاخود لەناو خێزاندا. بۆ منە کاتێک کە پێی دەڵێی میوانێکت هاتووە دەشڵەژێت یان دەڵێی دەعوەتمان کا دەشڵەژێ وەک چۆن تۆ بە هاوکارت گوت کوا تا ئێستا من دەعوەت کرد هاکار زۆر باشە چەند جار بەڵام ئێمەی دەعوەت کردووە بەڵام ئێمە کەم تەرخەم بووین. هیوادارم منیش دەعوەت کا. بەڵام تەنها لانی مەعنەوی نییە ڕەزیلی بەڵکو لانی هین مادی نییە واتە مەعنەویشی هەیە. بۆ من تۆ مامۆستای زانکۆ یاخود دکتۆری یا ئەندازیاری زانیارییەکت پێیە لە ڕەزیلی ناتەوێت کەسی بەرامبەر لێت تێبگا یاخود پێی بدەی یاخود نایبەخشی. باشە مە هۆکاری چییە مامۆستا کە ئاواییە ئیتر ئەگەر لە ڕووی مادیەوە بێ یاخود مەعنەویەوە بێت؟ لە ڕووی مادیەکەوە زیاتر دەپڕژێنە سەری چونکە ئەوەی کە ئەوەی کە بە ڕەزیلەکە کە زیاتر دەشارێتەوە لە ڕووی مادیەکەیە نەک مەعنەویەکە ئەوە کەمترن ئەوانەی کە لە ڕووی مەعنەوی دەیشارنەوە. باشە. بۆ منە ترس لە داهاتوو بۆ من تۆ ترسی داهاتوویەکی ناڕۆشن چاوەڕێت کە نازانی لە سبەی چ ڕوودا بەهۆی ئەو ڕووداوە ناخوازراوانەی کە لە ڕابردوو ڕوویداوە. بۆ من هەمیشە لە ڕابردوودا تۆ لە بارودۆخێکی نەخوا نەخوازراوی یاخود بارودۆخێکی خراپی ئابووریدا ژیانت بەسەر بردووە، واتە کەلێنە ئابوورییەکانت زۆر گەورە بوون بەهۆی قەیرانی ئابوورییەوە، بەهۆی شەڕی داعشەوە، با ئێستا بە نموونە بێینەوە، یاخود لە ڕابردوو بڵێین ئەو ساڵەی کە نەوەتەکان چەند گرانی هەبوو لە کوردستاندا، ئەمە ترسێکی دروست کرد لە تۆ کە داهاتوو ئەو شتانە ڕووبداتەوە. واتە هەندێک کەس بەو هۆکارەوە دەبنە کەسی ڕەزیل، هەشمانە بەهۆی بۆماوەییە، واتە لە ڕێگەی گواستنەوەی جینین و کرۆمۆسۆمەکانەوە لە کاتی دروستبوونی کۆرپەلەدا دەگوازرێنەوە بۆ کەسێک لە کەسێکەوە بۆ کەسێکی تر، بۆ منە ماڵی فڵان کەس ڕەزیلین، بنەماڵەی فڵان کەس ڕەزیلین. باشە واتە بۆماوەییش کاریگەری ڕاستەوخۆیە بۆ هینەکە. مامۆستا ڕێبین، جیاوازی بیرکردنەوەیەکی ئابووریانە لەگەڵ ڕەزیلی چییە؟ یانی وەکو ئەوەی کە بەشێک لە قسەکانی جەنابت باست کرد، یانی هەندێک لە ترس لە داهاتوو پێی وایە تا ئەو کاتەی کە گەنجە دەیەوێت شتێک پێکەوە بنێ بۆ ئەوەی ماڵ و منداڵی تووشی گرفتێکی ئابووری نەبنەوە، بەو شێوەیە بیر دەکاتەوە، ئەوە ئەمەش دەچێتە چوارچێوەی ڕەزیلی؟ بەڵێ جا ڕەنگە، بەڵێ ئەوە دەچێتە چوارچێوەی ڕەزیلی، بەڵام ڕەنگە هۆکاری ئەمەی کە بیەوێ ژیان پێکەوە بنێ و ماڵ پێکەوە بنێ و سەیارە بکڕێ و خانوو بکڕێ، ڕەنگە دەرەنجامەکەی ئەو بێ کە ماڵی باوکی یاخود کەسەکانی جیرانی خۆی یا خزمەکانی بەو فلتەرە تێپەڕیبن و نەیانتوانیبێ خانوویان هەبێ، سەیارەیان هەبێ، لە ژیانی هاوسەری سەرکەوتوو بن. بۆیە هەمیشە ترس دەکەنە دەروازەیەک بۆ ڕەزیلی خۆیان. باشە مامۆستا زۆر جار کەسانێک هەن لە ژیانی ڕۆژانەیان ئەوەندە بە ڕەزیلی ئەژین لە جل و بەرگیان ڕەنگ ئەداتەوە لە خۆشی ژیان خۆیان بێبەشەکەن ماڵیان مناڵیان هەر چواردەورەکەشیان ئەمە سوودەکەی چییە لە کاتێکا کە تۆ پارەیەکی وشکە لە ژێر سەرینەکەتە هەڵگری بەڵام نەتوانی تێر بە دڵی خۆت بگەڕێی تێر بە دڵی خۆت ئێستا ئەوەی منەی بینم زۆر جار لە ناو خەڵکا وایە کاتێ هاکار لە بانک بووم کەسانێکە هاتن یعنی حساب بانکیەکەیان ئەوەندە زۆر بووی ئەوە نەبوو کە سەیری خۆی بکەیت لێی ڕەنگی دابەوە ئەمە نەخۆشیە یاخود بۆچی واکات؟ نەخۆشی نییە دیاردەیەکە واتە دیاردەیەکی سلبیە خوشی ناپەسندە لە هەموو ئەوانەی کە ڕەزیلن بەڵام ئێمە جۆرەکانی ڕەزیلی با باس کەین واتە هەمانە تاکمان هەیە ڕەزیلە بۆ خودی خۆی واتە بۆ خۆی نە پۆشاکی جوان دەکرێت نە سەفەرێک دەکات نە گەشت دەکات نە خواردنێکی باش دەخوا واتە گرنگی بە خۆی نادا بەڵام بۆ ماڵ و منداڵەکەی زۆر باشە بۆ کەسانی دەوروبەری زۆر باشە. بۆ کۆمەڵگاش باشە. هەمانە تاکی ترمان هەیە ڕەزیلە بۆ خۆی خراپە. بۆ ماڵێ خراپە. بۆ خۆی خراپە، بۆ ماڵەوە خراپە، بۆ کۆمەڵگاش خراپە. ئەمە جۆرە ترسناکەی کەسانی ڕەزیلە. ئەمە عەیار 21ە. بەڵێ ئەمە عەیار 24ەکەیە. هەشمانە. هەشمانە. هەشمانە بۆ خۆی زۆر زۆر باشە، پارە بۆ خۆی سەرف دەکا، سەفەر دەکا، خواردن دەخوا، بەڵام بۆ ماڵە منداڵەکەی پێی ئارامە. بۆ خۆی گەشتی پێ خۆشە، بۆ ئەوان پێی خۆش نییە. ئەمە ئەنانیەتە؟ بەڵێ ئەمە ئەنانیەتە. بەڵێ ئەمە ئەمە چی وای لێکردووە بێتە کەسێکی ئەنانی؟ ئەمە ڕەنگە لە ڕابردوودا واتە لە لە سەرەتای پێنج ساڵی یەکەمی تەمەنیەوە ڕەفتاری توندوتیژیان بەرامبەر بەکارهێنابێ یاخود لە هەرزەکاریدا تووشی بەرێکەوتنی فکری لەگەڵ ماڵ و ئەندامانی خێزانەکەیدا بێت، کاتێک ژیانی هاوسەری پێکهێناوە ئەم خووە لەگەڵ خۆی دەبات، دەبێتە کەسێکی ئەنانی. زۆر زۆر جار شتێک هەیە، قسەیەک هەیە دەڵێ تاوەکو سەخی نانێک دەخوا، ڕەزیل دوو نانی لە لایەکی دیکە لێ دەڕوا. یانی لە ئەگەر ئەمە ببەستینەوە بە ڕووی دەروونیشەوە، یانی هەست ناکەی ڕەزیلەکان بەردەوام دەروونێکی شڵەژاویان هەیە، بیرکردنەوەیەکی نەرێنیان هەیە، یانی لە سترێس و قەلەقییەکی زۆر دەژین؟ هەر خودی نیشانەکانی کەسی ڕەزیل ئەوەیە کە یەکەم کەسایەتییەکی لاوازی هەیە لە دیدی ئەوانی ترەوە، واتە بە چاوێکی کەم سەیر دەکرێت. و دووهەمیشە هەست بە بەرپرسیارەتی ناکات، لە بەرپرسیارەتی ڕادەکات، بۆ نمونە چوار پێنج برادەر دەچنە چێشتخانەیەک نان دەخۆن، کەسە ڕەزیلەکە دەیەوێت خۆی بدزێتەوە، یان کۆمەڵێک هاوڕێ دەچن بۆ بۆ گەشتکردن یاخود بۆ سەفرە بۆ شوێنێک، هاوڕێیەکیان بەجێ ماوە ڕەزیلە، دەڵێن کە هاتی لەگەڵ خۆت سەفرەی سەفەری بێن، دەڵێ پاساو پاساوی جۆراوجۆر، وەڵای ببورن پێم ناکرێ بێم ئۆتۆمبێلەکەم تاوانە میوانمان دێ خۆی دەدزێتەوە، ئینجا هەمیشە ئەوانەی کە ڕەزیلن گۆشەگیرن. هەمیشە خەماوین، هەمیشە ترسنۆکن، هەمیشە نائومێدن، هەمیشە ڕەشبینن لە ژیاندا. دەڵێ گرانییە، کوڕە ژیان ناخۆشە، کوڕە پارە نایە، کوڕە مووچە نایە، کوڕ دنیا یەک دنیای داوە بە کۆڵا و لە هەمان کاتدا بارودۆخی دارای ئەو لە هەم لە زۆربەمان باشترە. من کێشەم لەگەڵ ئەم سەد دۆلارە هەیە لەگەڵ ڕەزیلەکان بەردەوام دەڕۆی بۆ شوێنێک دەرێ سەد دۆلاریم پێیە من نازانم وردەم لەلا نییە ئەو سەد دۆلاری لەوانەیە هەر پێ نەبێ بەس دەڵێ وردی نەکاتەوە. ئەم دۆلارە بۆ خورد نەکراوە دۆلار بووە 40 بووە 170 بووە 50 هاوە هەر لە شوێنی خۆی لەو گیرفانە نهاتە دەرەوە. ئەوە بیانوویەکی باشە مامۆستا چارەسەری هەیە ڕەزیلی؟ با بەر لە چارەسەری بێینە سەر دیدی ئاینەکان سەبارەت بە ڕەزیلی هەموو ئاینەکان ئاینی زەوینی و ئاسمانی واتە ڕەزیلیان بە خوێکی ناپەسند داناوە بۆ من خوای گەوە ڕقی لەو کەسانەیە کە ڕەزیلن بۆ؟ چونکە خوای گەورە دەڵێ نیعمەتێکم پێداوە شاردوێتەوە نایبەخشێت دوو سیفەتی ئیمانداران واتە لە تەواوی ئیمان ئاینەکاندا دوو ناشرینترین سیفەت دوو ناشرینترین خوو کە لە ئیماندارەکاندا خوا نەفی لێکردووە ئەوەیە کە یەکەم ئەوانن کە ڕەزیلن دوو ئەوانن کە خوو ڕەوشتیان ناپەسندە. وە ڕەزیلی بەخۆی خوو ڕەوشتێکی ناپەسندە واتە ئەو کەسانەی کە ڕەزیلن جێگایان جەهەندەمە هەڕەشەی جەهەندەمیان لەسەرە لە ڕووی چارەسەریشەوە دەشێت وەکو نەخۆشی نا وەکو دیاردە بەڵێ دەشێت بەراوردی کەی بە کەسانی تر بڵێ فڵان کەس وایە فڵان کەس وایە تۆ بۆ وانی بەڵام بۆ هەر جۆرێکیان واتە ڕێنمایەکی تایبەتێ بۆ منەوە کەسێکە بۆ خۆی خراپە بڵێ وەرە براکەت ئاوا جیرانەکەت ئاوا فڵان کەس ئاوا هاوڕێی تەمەنی تۆ ئاوا ژیان بەسەر بە تۆ پارەتێ بۆ پارە سەرف ناکەی واتە بیشوبهێنی بە کەسانی تر نمونەی بۆ بینیوە. ڕاستە وە ئەوەی بۆ خۆی باشە بۆ خێزان و ئەوانەی خراپە دیسان بە هەمان شێوە بیشوبهێنی بە کەسانی ترەوە. مامۆستا ئێمە ڕەزیل نین لە کاتە بەڵام ئیدی ئەبێ دەستیش بە کاتەکەوە بگرین کاتەکە هەر ئەوەندە بوو سوپاسی تۆ ئەکەین کە لێرە میوانمان بووی سوپاس بۆ وتەکانت. من بەردەوام باس لە کات دەکەم چوار گۆشەی کات باس دەکەم کات زۆر گرنگە. دەستان خۆش بێت. ڕەزیلی تیا بکەین. بەڵێ تیا کەن هیوادارم ئەو کاتە کەمێک هەبووە سوودم گەیاندبێت. زۆر سوپاس بێگومان. مامۆستا ڕێبین کاکەمە مامۆستای زانکۆ سوپاس بۆ تۆ کە لەگەڵمان بوویت.